لە مەشی ڤیددیوە باسی و بەش ناکەین کە زۆر گرنگە بڵین زۆر بەمان پێویستمان پێ بێ و لەو بەشانن کە زۆر بەر بڵاون لەوانە بۆن مە زیادکردنی و وانانەی کەڵیتەوە زیادکردنی بەشداریکردن لە سیمینارییا خودود پێشکەشکردنی سیمینار ئەو بەشە گرنگانە کە ئەمی شاردابش بوو بەسەر ئەم چوار پارتەیە بەڵە لە خۆی لە بەشی دووەمە باز لە وانەوتنەوە و تاقیکردنەوەکانەکە ئەگەر بینە بەشی دووەم لێرە ئەبینی گفتو گۆنامی خوێنی باڵامانەیە سەرپەرشتی خوێنی باڵا یان بە کالۆریۆس خوێنی باڵا دیبلۆمی باڵا لەگەڵ ماستەر و دکتۆرامانە وانن تەب بڵێ و هەروەها وانەکانی خوێندنی بە کالۆریۆس دەڵم بەشی دووەم خۆی وانەیە لەبەرەوە کەڵی وانە خوێنی بە کالۆریۆس یانی وانەی خوێنی بە کالۆریۆس ئێستا لێرە ئەگەر تۆ چەند دەرسێک بڵیتەوە پێویستە لێرە وانەکانمان زیادکەین ئەمیشەکە لەو بەشانەی کە زۆر گرنگە بۆ پۆرتفۆلیۆکەت بۆ هەک بکەن ئەو وانەی کە یڵیتەوە لێرە ئەمە جیاوازە لەوەی تۆ کەسە خۆت سەربەچی وانەی سەربەچی کۆلێژێکی لێرە ئەوە گێنێکە تۆ لە چی کۆلێژێک وانەڵیتەوە بۆ نمونە من لە کۆلێژی بازرگانی لە بەشی ئامار و کۆمپیوتەر وانەیە کەڵێم و بە ناوی ئەدڤانس دەیتابەیس قۆناغەکە بنزیکەی 65 خوێندکارم هەیە ژماری بافو قۆناغی چوارم مەڵێ ژمارەی کاتژمێر لە هەفتەیەەکە وزم 6 ساعتە بەڵێ جا لێرە ژماری کاتژمێرەکان ژماری قوتابیان چەند تەلەبەوەیە منزیکی 65 زیادکردنی کۆرس بووک وەکو بینی لێرەیە پێویستە تۆ کۆرس بووکێک زیادکەیت ئەوەی گرنگە لێرەیە کە پێویست بۆکو بینی لێرە بە لە زانیارەکان نووسراوە پێویستە ئەو کۆرس بووکەی کە ئەپلۆدیەکەی PDF بێ یاخود بەرنامی وورد بێ جاوەرد دۆکی هەیە و دۆک ئەکسی هەیە دۆک ئەکس تازەکانێتی بێ لە 2007ەوە دۆک ئەکسە ئەگەر کۆنەکان نیژمێن پێشتر هەروەریەک دێ بەڵام تۆ ناتوانانی لە شوێنی کۆرس بکە مثلەن ڕستمەکدانەی یان شتێکی وا تەنها پێویستێکی لەو دوو جۆرە بێ وە سایزەکەشی نابێت لە 2 مگابایت زیاتر بێ وەکو لێرەدا نووسراوە تەنها ئەوێت 2 مگابایت بێ و ناچاریشی پڕێکیت ئێستا ئەگەر من پڕی نەکەمەوە بڕۆم ئەبینی پێم بڵێ ئەم دوو پێویستە پڕ بکرێتەوەم دوانە ینی پێویستە کۆرس بووکەکە و هەروەها زیادکردنی خشتی وانەکانیش دانم لێر ئەوەی گرنگە من لێرە باسی کەم ئەوەیە کە لە داهاتوی ئەم سیستەمە بووە ئەبێت تۆ لە سەرەتای ساڵەوە پێویستە لێرێ ئەم شتانە دابشکە یانی ساڵی خوێندنی نوێ تۆ کۆرس بوو کە تەقدیمەکەی بە قسم لە ڕێگەی ئەم سیستەمەوە لێرەیە داینیت و لێرە ئەپلۆدیکەیت و تەقدیمێکی بە سیستەم بۆی دوایی بتوانین ئەم وانانش کە لێرە زیادی کرد بتانی دوایی فیدباگەکەش هەر لەسەر هەمان ئەم ئەساسە ئەڕوات لە ساڵی داهاتوەوە فیدباگ بم سیستەما بە ئێستا پێستە کۆرس بووک زیاکەین فایلێکی PDF گرنگە سایزەکەی بەڵە پێی گرنگە سایزەکەی لە 2 مگابایت زیاتر نەبێت ئێستا ئەم وەردە من سێری چەکەم زان سایزەکەی کۆمپیوتەرەکەم خاو بیەوە مەلاگەر لە پرۆپەرتی زیەم و فایلێکەوە تەمە توانی بزانی سایزەکەی چەندەوە وا لێرشبیی 21 کیلۆبایت ئەمە جامە نانی کۆرسبووکێکی حەقیقیشە بۆ خۆی سایزیان زۆر کەمە لەبەر 2 مگابایت زۆرە بۆ ئەمیشە ئێستا من چیم کرد من فایلێکم هێنا بە ناوی نێتوەرکین پرۆتۆکۆڵ زانی لاکولین ناوێکە ئێستا لە میتریانە زیادکردنی خشتی وانەکان ئەمەیان چیە تەنها پێویستە ڕسم یان PDF بێ لێرە وەردی ژوەر ناگرێت پێویستە ڕسم یان PDF بێ من ئێستا هەر بۆ تست ڕسمێک دانێ باشە ئێستا تۆماری یەکەم ئەمیشەی کە کردم لێرەیە تۆماری یەکەم بڵێ باشە سەرکەوتوو بوو ئێستا بینیم لێرەیە من وانەیەکم هەیە ئامار و کۆمپیوتەر ناوی وانەکەم ئەدڤانس دەیتابەیس قۆناغی 4 6 کاتژمێر لە هەفتەیەەکە ژمارەی قوتابیان 65 و هەروەها هاو بەچەکانیشم لێرە هەیە بە لینکن ئەگەر کلیکێک لەم لینکە بکەم ماڵێ ئەبینی یەکسەر ئەڵێ چی کۆرسبووکەکەی توانن داونلۆدی کەم و دوایی بیکەمەوە بۆ دڵنیابوونەوە لەوە و هەروەها خشتەی وانەکانیشمان هەیە کە ڕسمێکمان دانا ئێمە بەڵێ بەو شێوازە ئەتوانی دوایی بیبینیت و ئێستا ئەگەر من دووانە بڵێمەوە لێرەیە وانە شەرنی هەردووانەکە و لێ کۆلژ بلانێ لەانی کێ لە کۆلژی مەمثللا ئەندازیاری بێکێک لە کۆلژی شتر بێ لە چەند هەر بەشێک بن
گرنگ نییە گرنگەوەی تۆ لێرە زیادیکەیت و بۆ دوایی ئێمە لە ساڵی داهاتووە فیدباکیش لەسەر هەمان ئەم خانەیە لەسەر ئەم فیلدە دیارییەکەین کە تۆ چ دەرسێک فیدباک پێویستە بۆ پڕکرێتەوە. بەڵێ، زۆر باشە. ئەمە یەکێک گولانی کە زۆر زۆر گرنگە کە بریتیە لەوانەکان بەڵێ ئێستا بینی یەکێکمانیان لێرە سەرپەرشتی خوێندنی باڵا یان بەکالۆریوس. ئەمە پرۆجێکتی مەرحەلە چواری یاخودەوە تا ماستەرێک، ئەگەر دەرس بە ماستەرێ بڵیتەوە یا سەرپەرشتیای پرۆژەیەکی ماستەر بکەیت، ئەوە لێرە پێویستە ناوی توێژینەوەکە بنووسی، مەسەلەن بۆ نمونە ئیمەیج پرۆسێسین. لە چ بەشێکە ئەم ینەکەی ئەڵێیتەوە؟ بەشەکەی چییە؟ هەر وەکو لە دۆکیومنتەکە هەیە بڵین بەشەکە چی، مەسەلەن بۆ نمونە لەم ئینفۆرمەیشن تەکنەلۆجی جۆری بڕوانامەکە چییە؟ ئەمە مەسەلەن زەمن ئەگەر مەرحەلەی چوار بێ ئەڵم بەکالۆریۆس، ئەگەر ماستەر بێ یا دبلۆمی باڵا یان دکتۆرا هەرێکی لەوانە بێ پڕیەکەیتەوە. بەرواری دەست پێکردن کەی دەستی پێکردووە و هەروەها بە بەرواری کۆتایێنان، بێگومان پێویستە بەروارەکان بە ئینگلیزی داخڵکەی وەکو بازمان کرد پێشتر. بەڵێ، بۆ مەسەلەن یەکی شەشی بەڵێمان 2007 پێم وا بێ، بەڵێ 2007 بۆ 2018 پرۆجێکتەکان 2007 وە لێرەشا پێویستە هاوپێچە بێت تۆ کاتێکە سەرپەرشتیاریشی پرۆژەیەکەکەیت خاڵی پێوەرەگری بۆ خاڵە پێویستە هاوپێچکەی لێرەیە. بەبێم هاوپێچانە هیچ خاڵێکی بۆ تۆ مار ناکرێت، ئەسن هەر لێرەش ناتوانی فایلە ڕیکۆردەکە بۆ خۆت زیاکەی، بەڵام ئەگەر لێرەش بتوانی زیاکەی دوایی لە بەشی دڵنیایی جۆری و خاڵە هەر بۆت حسێب نابێ. ئێستامیش تۆمارەکەم، ئەبینی ئێستا من پرۆجێکتێکم هەیە و هەروەها دەرسێکشم زیا کردووە بۆ خۆم. بەڵێ، بەو شێوازەمە بەشی دووەم گفتوگۆنامەی خوێندنی باڵا پێم وا بێم شتانی تر هاوشێوەن. لە بەشی سێما چیمانەیە؟ سوپاس و پێزانین پۆستی کارگێڕی و ئەکادیمیەکان ئەندامەتی لە لیژنەکان. ئەمانە لێرە لیژنەکان ئەگەر مانێ ئەندامەتیەکان پڕکێنەوەش بە هەمان شێوە ناوی لیژنەکان نووسین لیژنەی چییە؟ بۆ نمونە قابڵی من لیژنەکەم فاینڵ ئیگزامینەیشن امتحانی کۆتایی ساڵ بووە. لەسەر چ ئاستێکە ئەمینە؟ چکەم خاڵەکە بە ما گۆڕێ، من لەسەر ئاستی فاکەڵتی سکول کۆلێژ بەش، ئەوانە هەمیان یەکشتن شوێنی دەرچوونی فەرمان، مەسەلەن نزم یونیڤەرسیتی سلێمانیە. بەڵێ، ژمارەی دەرچوونی فەرمان ئەو ڕەقەمەی کە لەسەرەتی دەرێ هەر تێست دەکەم ئەم شتانە. بەرواری دەرچوونی فەرمان مەسەلەن دەی 2000 مانگی دەناتۆ، نازم بۆچی دەسم بە مانگی دەڕاتوە. ماڵێ مانگی چوار دەی چواری 2018 بێگومان پێویستە ئاگامان لەو بێم یەکەم فیلد دەیتە دەیە دووەم مانث سێمیش ساڵ. بەڵێ، هاوپێچەکانمان چییە؟ بویستەمیش هاوپێچی هەبێ بە هەمان شێوەی پێشوو. بەڵێ، کارەکانی لیژنە لێرە بینی کارەکانی لیژنە ستاری لەسەر نیە، یعنی تۆ توانی پڕیکەی تۆ توانی پڕیشی نەکەیتەوە. مەسەلەن من هەر لێرە شتێکە نووسم working on student grades and other stuff. بەڵێ، ئەتوانی هیچیش نەنووسی وە تاڵی جێی بێڵی ئەگەر ناتێ پڕیکەیتەوە. بێگومانم زانیاریانەی کە تۆ لێرەی نووسی هەمیان نوشتنە ناو پۆرتفۆلیۆکە تۆ دوای دەرەکەوێتەوە. لێرەشا بە هەمان شێوە کردارەکانمان ئێمە ئەتاچمێنت هاوپێچەکەیە ئەمە سڕینەوە و هەروەها ئیدیتکردن. هەر یەکێک لەمانە هەڵیت یا بکەیت توانی ئیدیتی کەیت. ئەوەی کە گرنگە لە ئیدیتا باسی کەم چییە؟ لە کاتێکا تۆ تێ شتێک بگۆڕی، بۆ نمونە من ئەم دەی چوارەکەم بە دەی شەش، باشە؟ بە دەی شەش داخلیەکەم. لێرەیە من پێویست ناکاتەوە هاوپێچەکە دیسەن جارێکی هاوپێچکەمەوە، تەنها لە کاتی گۆڕانکاری کردنە لە ڕیکۆرد دەکات. تەنها کاتێکە تێ هاوپێچەکە جارێکی ئەپدەیت کەیتەوە گەر بتێ هاوپێچەکە بگۆڕیت، ئەنگەر هەڵە لە هاوپێچەکە هەبێ نەک لە بەشەکانی ترایجی. ناگەر سەر جەم بەشەکانی تر بگۆڕی هاوپێچەکە پێویست ناکات دەستکاری بکەیتەوە ئەگەر بێت و کێشە لە هاوپێچەکەیان نەبوو. بەڵێ، ئەمەش بەشی سێ. بەڵێ، زۆر بە ئیشەکان ئەکەیتە بەشی چوارەمەوە کە هەموو ئەو شتانی تایە کە یلاقەی بە کادەکەەوەی کۆنتینیوس ئەکادمیک دڤلۆپمنت زانستخوازی بەردەوام. بەڵێ،
توێژینە و بڵاوکردنەوە لە گۆڤارەکاندا لە کۆنفرانسەکان ئەندامەتی لە دەستەی نووسەران هەڵسەنگاندنی توێژینەوە سەرجەم ئەو شتانەی کامان مثلا وەرکشۆپ ئامادەبوون لە سیمینار ئەمریکیەکە کە هەمومان بەلایانی کەمەوە لە سیمین چەند سیمینارێکە ئامادە بین مثلا ناوی سیمینارەکە نووسی شوێنی سیمینار وهەروەها بەروار و تێبینی لەگەڵ هاوپێچە سەرجەم فۆرمەکان هاوشێوەی یەکترن لەبەرەوە پێویستناکە ئەم شتانە من پڕی کەمەوە لێرە دووبارە چالاکی پێشکەشنی سیمینار بوو هەر شتێک گەڕای لێرەیە ئەتوانی لێرە بیدۆزیتەوە و پڕیشی کەیتەوە و ئەگەر بە کوردی شتێکی نەدۆزیەوە توانی بەسەم بۆ ناوێک هاوش غەریب بوو لاو شتێک لەو بابەتە ئەتوانی بە ئینگلیزیەکە بۆی بگەڕیت سەنسە بۆن منە لە کوردیەکە تۆزە زەحمەتە بۆ وەرکشۆپ بگەڕی بەڵام مەسەر ئەگەر بچیتە ئینگلیزیەکەەوە بیتە بەشی چوار لێرە ئەتوانی هەر بە کۆنتترۆل ئێف مەسەلەن شۆپەکە ئەتوانی بە ئاسانتر ببین لێرە هایلایت بوو بیدۆزیتەوە بۆ هیوادارم سوود لەو زانین زمانی کوردی و نیزیە ببینم بەم شێوازامە هەر چوار بەشەکەی و هیوادارم لەو بەشانە تا ئێستا تێگەشت بن ئەوەی ئێستا گرنگترین شت ماوە کە باسی بکەم ئەویش بریتە لە خاڵەکان شوێنێتی یەکەم پۆرفۆلیۆکە کە دروستە بێتی چ پۆرفۆلیۆ ئێستا من ئەگەر کلی لەم پۆرفۆلیۆ بکەم بینم ئەو زانیاریانی کە خۆم پڕم کردو تۆ لێرەیە هەمووی هاتووە بۆێرە باشە بۆن منە من پریف بڵین تیچین فیلۆسۆفیەکەی چم دیانە نووسیوە بینی لێرەشا بە بەتاڵی دەرچووە لە بڕوانان مەسەر ناوی خۆم نووسیوە ساڵەکان ئەو زانیاریانی کە پێشتر پڕمان کردەوە هەموو زانیاریانە هاتوتەوە بۆ ئێرە زمان مەسەر بۆ نووسیم زمانی تورکیە زانم ئەڤەرجە ئاستەکەم و هەروە زمانی فەڕەنسی ئاستەکەم گودە ینی باشە بە هەمان شێوە مەسەرەن دوو زمانی دوو سۆفتوێرم بڵاو کردەوە لەوانە یەکوانم بڵاو کردەوە سێرەکەی لێرەیە وانەکەی بۆ نام لەگەڵ دوو کۆرس بووکە ئەم ڕیسکردنەکە تا چوار داناتو تۆ مەسەن یەک دانە شەپڕ کردبێتەوە یەکدان تۆ داتایتیا بەڵام تا چوار دانەیەت لەبەر ئەوەی پێویستەم دۆکمنتە هاوشێوەی دکمنتەکەی وزارەتی خوێندنی بالا بێت ئەگەر فتەیەم دۆکمنتە لەلات بمێنێتەوە خەزنی بکەی پێوەی بە ئۆنلاین بیتەوە سەری ئەتوانی کۆنتترۆل پی بکەیت بەڵێ کۆنتترۆل پیەکەیت اینجا لێرەیە ئەم بەرنامەی ڕیکۆردینە تۆزە لاپتۆپەکەمی خاو کردوەتەوە تۆزێک کاپێمان بەڵێ لێرە ئەتوانین چی بکەین ئێمە ئەتوانین ئەم دۆکیومنتە خەزنکەین و لای خۆمان بمێنێتەوە بە شێوازی PDF باشە لێرە وکو دەستینیشنەکەم من سیڤس PDF ماڵ بزاردووە ئەگەر سیڤی کەم لێرەیە ئەو دۆکیومنتە لە لێ چوار مثلا دۆکیومنت ساخەزنیەکەم ئەمە هەموو زانیاریەکانی من لەنا ئەو دۆکیومنتە خەزنەبێت و لای خۆمە مێنێتەوە هەر کاتێک گۆڕانکاریە لە سیستەمەکەی بکەم بە لێرەشا گۆڕانکاریەکەی من تۆ دەرەچێتەوە بەڵێ ئێستا و خاڵێکی ترکامانش بریتە لە بڵێن هەژمارکردنی خاڵەکان کامە ئێستا من لێرەیە تەنها دوو خاڵم هەیە بۆ لەبەر ئەوەی بەڵێ سوپەرڤیژنی دەرسێکم کردووە و هەروەها تەنها یەک لیژنەم هەیە کە بریتە لە لیژنەی فاینەڵ ئیگزامینەیشن بەو شێوازە تەنها دوو خاڵم وەرگرتووە و تاڵ ئەگەر ئیشی زیاترم کردایەوە بێگومان خاڵی زیاتر وەرەگرم لێرە یاتوانی لە دوای هەموو خطوەیەکە و چێکی ئەم بەشە بکەیتەوە بۆی خاڵەکانە ببینی بۆی لەم مینە تێبگەی لەم شێوازی ڕیزکردنی خاڵەکان بینینەوە بە کوردی بەڵێ ناو نیشانەکەم چی بووە فاینەڵ ئیگزامینیشن بۆ خۆم بۆ نووسیوە لە زانکۆی سلێمانی لە بەرواری دەی چواری 2010 لێرە تەفاسیلەکەی تیا هەڵسەنگاندنی توێژینەوە بۆ گۆڤارەکان فاکەڵتی یا سکول یا کۆلێژ یا پەش و هەروەها سەرپەرشتنی خوێندنی بە کالۆریۆسێکم کردووە بوو شێوازە زانیاریەکان لێرەیە ئەبینەوە کە هەریەکان یەک خاڵ لەسەرەوە هەردووکیشیان خاڵەکان ئەکتیو بوون ئەمە کۆتا ڤیدیۆیە لەسەر ئەم سیستەمە هیوادارم سوودێکم پێگەیان دبن و یەک شتی کە ژەمەیە بیڵێم ئەوەیە کە ئەم سیستەمە بە شێوازێک دروست کراوە کە پڕکردنەوەی زۆر زۆر ئاسان بێت گرنگترین خاڵ ئەوە بۆ کە چۆن ئاسانە بۆ مامۆستای بەڕێز کە زانیاریەکانی پڕکاتەوە نەک ئەوەی چۆن ئاسانە بۆ ئێمە کە پرۆگراممان کردووە
لبر او بو شوازه هر کی شوشتی کی شبیت هیلپ دسک درو سکرتو یارمتی تان دیت و ولام تان دریت او اگر هتوشی هر کی شی بیش ببیت او زانیار یعنی که حتی نافوت یعنی حتی الاخیر خطوات تو شی مشکلی بی زانیارگانی پیشتر هر امینت لبر او تیز نکات بله توش پاس